بۆ یەکەم جار و بە شێوەیەکی ئاشکرا هاوپەیمانانی هێز عێراقیەکان داوا دەکات پرۆسی هەڵبژارنی ئەنجومنی نوێنەران دوا بخرێت کە بڕیارە مانگی ئایاری داهات و بەڕێوە بچێت. یەکێتی هێز عێراقیەکان ئاماژەی بەوە داوە زۆربەی ناوچە سنیەکان نائارامن و هێشتا زۆربەی ئاوارەکان نەگەڕاونەتەوە شوێنەکانی خۆیان و دۆخی ناوچە ڕزگارکراوەکانی ژێردەستی داعشیش جێگیر نییە بۆیە پێویستە پرۆسی هەڵبژاردن بۆ ساڵی داهات و دوا بخرێت یان لە ناوچە سنە نشینەکان هەڵبژاردن نەکرێت. سەرکردە سونەکان نامەیەکیان بە مەبەستی دواخستنی هەڵبژاردن ئاراستەی حەیدەر عەبادی سەرۆکوەزیرانی عێراق کردووە و داوایان لێ کردووە دۆخی ناوچە سنیەکان ئاسایی بکرێتەوە ئەو کاتە پرۆسەکە بەڕێوە بچێت. بە گوێرەی سەرچاوە ڕۆژنامەوانییەکان سونەکان هەموو هەوڵێکیان خستۆتە گەڕ بۆ دواخستنی پرۆسی هەڵبژاردن. بۆ ئەو مەبەستەش داوایکیان بە واژۆی 144 پەرلەمانتار کۆ کردوێتەوە و بڕیارە ڕۆژی پێنجشەمە بخرێتە بەردەم سەرۆکایەتی ئەنجومەنی نوێنەران کە بڕیارە یاسای هەڵبژاردن یەکلایی بکرێتەوە. لا بەرامبەر هەوڵەکانی پێکهاتەی سنە بۆ دواخستنی هەڵبژاردنەکان بەشێک لەلایەن و سەرکردە شیعەکان ئاماژە بەوە دەکەن دواخستنی هەڵبژاردن پێچەوانەی دەستوورە و زیان بە پرۆسەی سیاسی دەگەیەنێت. فادی شمەری سەرکردە لە ڕوتی حکمەی عەمار حەکیم ڕایگەیاندووە داواکردنی دواخستنی هەڵبژاردن جێگەی سەرسوڕمانە و پێشێلکردنێکی ئاشکرای دەستوورە و تووشێتی هەموو هەوڵێک دەدەن بۆ ئەوەی پێشنیاری سونەکان شکست پێبهێنن و پرۆسەی هەڵبژاردن لە وادەی دیاریکراوی خۆیدا بەڕێوە بچێت. فالح خەزعەلی پەرلەمانتاری سەر بە کوتلەی بەدریش وتوویەتی ئەوانەی داوای دواخستنی هەڵبژاردنەکان دەکەن شکستیان هێناوە لە تۆڵەی گەل دەترسن. حەیدەر عەبادی سەرۆکوەزیران لە دوای نوتاری هەفتانەی خۆیدا جەختی لەوە کردەوە بە هیچ شێوەیەک ڕێگە بە دواخستنی پرۆسەی هەڵبژاردن نادەن و پێویستە کۆمیسیۆنی هەڵبژاردنەکان هەموو ڕێشوێنەکانی بگرێتە بەر بۆ سەرخستنی پرۆسەکە. هەتا ئێستا پرۆژە یاسای هەڵبژاردن لەلایەن ئەنجومەنی نوێنەرانەوە پەسەند نەکراوە و بڕیارە ڕۆژی پێنجشەمە پرۆژە یاساکە یەکلایی بکرێتەوە، بەڵام پێشبینی دەکرێت بەهۆی ناکۆکی لەسەر وادەی پرۆسەی هەڵبژاردن نەتوانرێت پەسەند بکرێت. کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی عێراق ڕایگەیاندووە ڕێشوێنەکانیان بۆ بەڕێوەچوونی پرۆسەی هەڵبژاردن بەردەوامە و هەتا ئێستا 27 هاوپەیمانێتی کە 143 پارتوهێزی سیاسی لەخۆ دەگرن ناویان تۆمارکراوە بۆ بەشداریکردن لە هەڵبژاردنەکاندا. داواشی لەلایەنەکان کردووە ناوی کاندیدەکانیان پێشکەش بۆ کۆمیسیۆن بکەن. بە گوێرەی ئامارەکانی کۆمیسیۆن لە کۆی 36 ملیۆن هاونیشتیمانی عێراقی 24 ملیۆن کەس مافی بەشداریکردنیان دەبێت لە هەڵبژاردنەکاندا.